سوپاس بۆ خوای گەورە ئێستا دەتوانین ڕابگەیەنین چەند دەقەیەک پێش ئێستا بەڕێز بەڕێوەبەری گشتی بەرگری شارستانی لە ناو ڕووداوەکان هاتە دەرەوە. سوپاس بۆ خوای گەورە ئێستا ئاگرەکە کۆنترۆل بووە. بەداخەوە چەند کەسێک بریندار بوونە، چ هاوڵاتی دەستی من نییە، دەستی من نییە قوربان، دەستی من نییە. نا، سوپاس بۆ خوای گەورە و میهرەبان گیانیمان نەبووە. لێکۆڵینەوە دەستی پێکرد، هۆکارەکانی ڕوودانی ئەو ئاگرکەوتنەوەیە و هەروەها لە ماوەیەکی زۆر نزیکدا بەرگری شارستانی دوای زەردی هەموو خەسارەت و زیانەکان دەکات، هۆکارەکان دیاری دەکاتن و ڕای گشتی ڕادەگەیەنێت. سوپاسی هەموو خەڵکی شارەکەمان دەکەین هاوکار بوون. سوپاس لە بۆ هەموو ئەو بەڕێزانەی کە لە پارێزگاکانی دیکەوە پەیوەندیان کرد، لە وەزیرەکانەوە پەیوەندیان کرد، بە بەردەوامی لەگەڵمان لەسەر خەت بووە، چاودێری دۆخەکەی کردیە. ئێمەش هەر زوو ئەو تیمانەی کە پێویستی دەکرد هەموو ڕاست پێردران لە بۆ ئەوەی کە هەم کۆنترۆلی ئاگرەکە بکرێت. ئاگرەکە ئاگرێکی گەورە بوو، شوێنێکی حەساس بوو، جوڵەکردن تێیدا ئاسان نەبوو، بەڵام سوپاس لە بۆ خوای گەورە ئێستا ئاگرەکە کۆنترۆل کراوە. جەنابی سەرۆکی حکوومەت زۆر نیگەران بوو لەو چەند ڕووداوەی ماوەی ڕابردوودا بوونە، بە دڵنیاییەوە لێکۆڵینەوەی دەکرێتن لە ڕای گشتی تەواوی ڕووداوەکان یان ئەو هۆکارانەی کە بوونە. ئێمە لە ماوەی ڕابردوودا ژمارەیەک بڕیارماندان دوای ئەو ڕووداوانەی کە لە بازاڕی لەنگاو شێخەڵا ڕوویدا، ئەو ئیجرائاتانە بەردەوام دەبن. بە تاکید هۆکاری تەشەنەسەندن نەک هۆکاری ئاگرەکە، هۆکاری تەشەنەسەندن بەشێکی ئیهمالی کاسبکارانە کە دوکانەکانیان داناخەن، بە پەردە دایدەخەن و ژیایەکانیان لە بەردەمی دوکانەکان جێدەهێڵن. هەموو ئەو ئیجرائاتانەی کە لە ڕابردوودا بڕیارمان لێدراوە دەگیرێتە بەر، چەند ئیجرائاتێک کرایە، ئەوانە هەموو بەردەوامی دەبیتن. جارێکی دیکە دەستخۆشی لە یەک بە یەک کارمەندانی بەرگری شارستانی و بەڕێوەبەر و ئەفسەر و کارمەندانی بەرگری شارستانی و هەروەها قایمقامی مەرکەز، پۆلیسی هەولێر، ئاسایشی هەولێر، هێزەکانی زێرەڤانی، کۆمپانیاکانی کە لە ڕێگای ناوەندی قەیرانەکان و دەزگای خێرخوازی بارزانییەوە هاتنە هاوکاری پشتیوانیمان. سوپاس لە بۆ هەڵوێستی هەموو ئەو لایەنانەی کە پەیوەندیان پێمانەوە کرد و ئامادەیی پشتیوانی و هاوکاریان دەربڕی. سوپاس لە بۆ پۆلیسی هاتوچۆ کە ئەرکێکی زۆر قورسیان لەسەر بوو لە ڕێکخستنی ئەو شوێنە، لە ڕێگاکردنەوەی لە بۆ تیمەکانی بەرگری شارستانی. ئینشاڵڵا خوای گەورە کوردستان و هەولێر دەپارێزێت. سوپاس لە بۆ یەک بە یەکی کارمەندانی شارەوانی خزمەتگوزاری و ژینگە کە ئەوانی بەشێکی لەگەڵ تیمەکانی بەرگری شارستانی، بەڵام بەداخەوە ڕووداوی لەو بابەتە دەبێ هاوکاری هاوڵاتیان لە سەرووی هەموو شتێکەوەیە. هاوڵاتیان ڕێگر بوون، هەر هەموو کە پەرۆش بوون لە بۆ دوکانەکانی خۆیان، ئەو خەڵکانەی دەیانویست دیمەنی سووتانەکە ببینن و وێنەی بگرن و هەروەها ئەو هۆکارانەی کە بوونە ئەوەی کە تیمەکان بگەنە شوێنی ڕووداوەکە، بە تایبەتی ئەوە بوو کە وەکو باس هاوڵاتیان بەشێکیان قەرەباڵغییەکی زۆریان دروست کردیە کە ئەوە نابێت لە ڕووداوی لەو چەشنە ببێتن، دەبێت ڕێگا لە بۆ تیمەکان خۆش بکرێت کارەکانی خۆیان بکەن. دەزگاکانی میدیا ئێوەش بەبێ ئیستیسنا بەشێکن لە گواستنەوەی کە گوایە دەتانەوێ دیمەنێکی یان وێنەیەک لە وێنەکانی ڕووداوەکە بگواستنەوە، بەشێکیش ئێوە ڕێگرن. بەڕاستی ئەوەی ئێوەش دەیکەن کارێکی خراپە، لە ناو ڕووداوەکەدای داوای هۆکار دەکەی، داوای لێدوان دەکەی، ڕێ لە تیمەکانی بەرگری شارستانی دەگری، ڕێ لەو تیمانە دەگری کە لە ئەرکدانە، ڕێ لە پۆلیس و ئاسایش دەگری. داواکارین لە ئێوە هاوکارمان من دەزگاکانی ڕاگەیاندن، پەیامنێر و وێنەگرەکان و ئێوە ببنە بەشێک لە هۆشیاری ئەوەی کە هاوڵاتیانیش هاوکارمان بن لەوەی هۆکارەکانی ئەو ڕووداوانە زیانەکان. کاک ئومێد پرسیار مەکەن با بڕۆ. تا بەڵێ.